یەڵڵا ئەوه کەیفی زەرد بۆرە دەودە بەبت خۆمەرێ واللە زانیا جان ئەو ئاوازە نوێ بخۆ دەزای پێشکەشە بە کاکە کەیفی زاری و ئی بۆ خۆشناوی ڕوح و دڵ تەواوە ئەحمەد دەودەبە و کازان دەودەبە کورە هەمووتان بخۆ باشە. ئەشیلان یاری نەشمیلانە لار و لەنجەی لە خۆزبانە شیلانی یاری نەشمیلانە لار و لەنجەی لە خۆزبانە برۆی هەر دڵی کەوانە بۆی بوومە وەلی دێهوانە برۆی هەر دڵی کەوانە بۆی بوومە وەلی دێهوانە. هەشیلان یاری بەنازم هەر تۆی ئەو ڕاز و نیازم کێشیلان یاری بەنازم هەر تۆی ئەو ڕاز و نیازم بێ مەیلی لەسەر چیا وەرە شۆخی بەنازم هیوا و ئاواتم بەس تۆی بۆ تۆش ئاوات دەخوازم. والله بابا هەموو کێسی ناخۆم هەموو قەلبم ویست دەکرد. بژی ئەحمەد دەبدەبە یاڵا کارزان ڕیشە. بەس بۆرە دەبدەبە و تەواو هەر هەموو کارزان دەبدەبەی لاشم. ئەرێ هەر تۆشک دەبم لەم شارە لێم ببورە لەم شارە هەر تۆشک دەبم لەم شارە لێم ببورە لەم شارە لە دووری تۆ دەناڵێنم دڵم بۆت پڕ لە ئازارە. یەڵە زانیار. هەشیلان یاری بەنازم هەتۆ یاوڕاز و نیازم کێشیلان یاری بەنازم هەتۆ یاوڕاز و نیازم بێ مەیلی لەسەر چیا وەرە شۆخی بەنازم هیوا واواتم بەس تۆی بۆ تۆش ئاوات دەخوازم. زانیا ڕاوە ئەوەش نوێ با پێشکەشتان بکەم برام پێشکەشە بە کاکە کەیفی زراری و ئی بۆ خۆشناوی خۆشەویست ئەوە نوێ بابا هەر نوێ نوێیە دانی گیان. ئای لەیلە بێ وەفا دیاری بێ بەڵێن و بێ باری لەیلە بێ وەفا دیاری بێ بەڵێن و بێ باری خۆشەویستی نازانی چەند وا دەبێ دڵداری خۆشەویستی نازانی چەند وا دەبێ دڵداری. هەی کۆرۆنایە کۆرۆنا ڕەحمت پێ ناکا مامە ئەم کۆرۆنایە پیسە بۆ نەدەبەستوە کەمامە یان بۆ مەحەتە دەتبەن یان 20,000 غەرامە هەر دەڵێی تووشم بووە هەرچی لە خۆم بێتامە لەگەڵ مامە میرانم سڵاو ئەلەو پسمامە ستۆدیۆ وەک نەرویجە ڕەق بوومە لەسەر مامە لەگەڵ حەمە شەیدامە ئیتر من پشت تەمامە لەگەڵ حەمە شەیدامە ئیتر من پشت تەمامە. ئەی دوزانیم بێ پەیمانی مانای وەفا نازانی دوزانیم بێ پەیمانی مانای وەفا نازانی بۆچی مەیلم بە تۆدا چیم بە خۆم کرد نەمزانی مەینەتت پێ ناسانم جێ تێشتوم باسانی مەینەتت پێ ناسانم جێ تێشتوم باسانی. هەی سین بەبران تەنکە شیوە ئەوڕۆ لە من باریوە سین بەبران تەنکە شیوە ئەوڕۆ لە من باریوە پایەدار بەینی بۆ گیان دایمەن بە مەردیم دیوە ئەو قسانە وەرناگرم زۆر دەڕبی ئەو هەم دیوە دانی سویدی بەو دەڵێ ئەلەو دیو و لەو دیوە وا بە بەندی پەوڕیوە بۆ حەمە شەیدایە دایمەن بە مەردیم دیوە ئەو قاتەت گەلێک جوانە لە چێندەرت کڕیوە عینوانەکەم بدارێ گەلێک جوانی دووریوە ئەمن شەیدای بناسم خۆری زۆری بڕیوە. ئەگەر تۆ دەڵێی من لەیلم ئەو دڵم بۆ تۆ مەزنونە گەر تۆ دەڵێی من لەیلم ئەو دڵم بۆ تۆ مەزنونە خوایە بە خۆی دەزانی ژینم بێ وی نەبوونە بە کەس ناکوژێمەوە ئاور لە دڵم بەربوونە دەزانم بۆ من مابی ئەو ڕۆژە دڵم ڕوونە خزمت کەمانی دڵم بە چەند بەزداتوونە لێوت خورمای خاستەکی وەک گوڵی پشکەوتوونە خاڵی گەردنی چەند جوانە درا ئەمن بە نموونە یاری کەیفی زراری خۆی دڵم بە چاوانی یالا یالا زانیەوە تو. هەی لە وەزعی نالەبارینە. باری ها لە باری وەی لە باری ورد ورد باران دەباری لە وەزعی نالەباری ورد ورد باران دەباری لە کۆڵانیان دەڕۆیشتم با خەم و خەفەت باری چونکە کوڕە فەقیرم بۆ من نابێ دڵداری قوربانت بم عیسا ئەلاو شارەی ناوداری هەر کات سەنجی بۆ بکەم دێ وە قووەت تەواری ئەلام شارە چەکداری مامە ئی بۆ هاتوە دەبۆ کەیفی زراری قوربانت بم ئی بۆ دیسان کەیفی زراری لە خزمەتی میرانم ئەوە پشتم و داری لەگەڵ حەمە شەیدامە زەبتی کەم لە نەواری. ئەی برۆت مانگی کەوانە دێتە دەرێ شەوانە برۆی مانگی کەوانە دێتە دەرێ شەوانە چاو ڕەش و لێوی پەمبە هی من بان ئەوانە گەر باسی جوانیت دەکەم هەموو قوشەم ڕەوانە دگمەی سینگت بکەوە جوانی نێو شەمامانە خاڵی گەرمی بژمێرە یا حەفتە یا شەش دانە یا بەندەی بوق دەنێرم وەک شەماڵ و زریانە هەر لەبەر خاتری کەیفی لە یاد ناچێ بزانە چاوی ئی بۆی گەر نەبێ شەیدا یا لە فەوتانە یادی دانای سویدی بۆی دڵم بەو چاوانە ئەم شەڕە سەی ناکەم بە ماڵە شێخ مەولانا. ئەی وەک دەمانچەی لەسەر پێم دەستم لێ بدەی دەترازێم ئەتوو بەحری ئەمن زێم چۆن دەری بڵێی من دێم ئەتوو چەرخی من ئێم ئێم لە مامە لە مامە کەیفی زوانە گێڕ و سوکانی بی ئێم قوربانت بم بە خەژیان خۆتی حکومەتی هەرێم هەرکەس ناپەسەند بکا هەردووک چاوی دەردێنم هەرکەس ناپەسەند بکا هەردووک چاوی دەردێنم. ئەرێ لە نەسیری عاشقم عاشق لە جاتی نابێ برینم گەلێ قوولە بەبێ تۆ سارەش نابێ ڕەحمێ کردبم من دابێ خۆ دنیا خرا نابێ زستان بڕوا بەهار دێ تاکو ڕێواز بەبا دێ خۆ ئاور نیم پیرم بێ نەورۆز نیم گڕم هەم بێ بەهار نیم گیاشینم بێ خۆم اسماعیل ئاوانیم ئەدا سوارم لە دوا بێ هونەرێکی هەژارم خۆ قەت نابی خۆشیم بێ فەقیرم ماڵ وێرانم کەس نیە بە هاوارم بێ یادی دانای سویدی بۆی دەڵێم بە چاوانم بەخوای ئەو قەرانی خۆت بڵێم لەو بەندانە چاوی شەیدای دەردێنی بە ماڵە شێخ مەولانا هەزاری وەک جەنابت وەی وەی شاگردی منن بەخوای شاگردی منن. ئەی سارە یاری شیرینم بۆ لێم ناپرسی چیتە؟ نەخت شەیدانی. ئەی نەعبێنی هۆردووک چاوم گۆم و دەریا موحیتە نازانی یەکێک هەیە شێت و شەیدای جوانیتە. یەڵا. با لەسەر تۆ تووشم بێ شەڕێک بە پێی خەریتە هیندستانم یاخی بێ دیسکۆ لەگەڵ ئەمیتە هێرش بێنن بۆ سەرم لەسەر تۆ زۆر بەسیتە. یەڵا کەیفی ئەوە چ دەکەی بابا ئیبۆ. لەگەڵ حەمە شەیدایمە دایڵێن بە دوو لاقیتە. یەڵا. لەگەڵ حەمە شەیدامە سقوت و هەم ساقیتە لەگەڵ حەمە شەیدامە سقوت و هەم ساقیتە. ئەی دەک لەیدا یەگەر وایە بە خاوی بەکە نایە دەی یەک لەیدا یەگەر وایە بە خاوی بەکە نایە عود و کەمانچە و نایە عەجایب دەنگم نایە چەند خۆشە یەگەر یەت بێ یارێکی گیانی گیانی یادەی دانەی سویدی بۆی دەڵێم بە چاوانی ئەو کەلیمە قەدیمە بە ماڵە غەوسی سانی بە ماڵە غەوسی سانی. ئەی لە دونیای چاومە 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 ها چاومە وەی چاومە. میران. لە دوور نیگای چاومە لە نزیکیش نامدوێنێ مەست و دێوانە بووە دەمبینی لە هەر شوێنێ خرخاڵ و باز نەدانێ با کەس پێمان نەزانێ بۆ عیسا قەسابی هەر هەموو هەولێر دێنێ لە خزمەت کرێکارم لە خزمەت کرێکارم ئەوڕۆ جوانتری لە دوێنێ حەمە قسەم پێ بڵێی کەیفی چاوت دەردێنێ حەمە قسەم پێ بڵێی کەیفی چاوت دەردێنێ. هەرە لەیلە خانم بەجێیە بەخوای لەگەڵ شیلانە لەیلە خانم بەجێیە بەخوای لەگەڵ شیلانە باسی خەچی دی ناکەم چەندە بە عەزرەتونە مردوش دای لە قەبرستان لۆندەی بیت بۆ مردونە چاوت هەر وەک تەرازووی هەر وەک میزانی تونە شێت و دێوانەی کردم کەنجی ئەوە قانونە جارێک بڵێی مەرحەبا شەیدا سەد جار مەمنونە زلێخە شین و کابان کەنجی وەک تۆ بوونە یادی دانای سویدی بۆی دەڵێم بە چاوانی کەیفی برای خۆمانە بە ماڵە غەوسی سانی ئەو چاوم دەرناینێ بۆی دەڵێم زۆر بە جوانی. هەی گیانەکەم بیرم ناچێ وەی ناچێ نەی ناچێ هەی ناچێ وەی ناچێ نەی ناچێ ئەو ساتانەی لە مورتکا لە زەوێکی ڕۆمانسی لە شیشمان دەدات دەتگۆدانی سویدی پێشەش بەندم بۆ جوانە قوربانت بم مەندە گیان ئیسێکم لە بۆ ڕەتکە. خۆشناو. قوربانت بم مەندە یەڵڵا. کیسێکم لە بۆ ڕەتکە زانیا. ڕێز و سڵاوم هەیە دایکە بابە لە بۆ خۆشناو قسەی هەڵمەت ناکەم. مەندکە یەڵڵا. قوربانت بم هەڵمەت کێی بردۆتە لوتکە قوربانت بم مەندک بزانم کێی بردە لوتکە. ئەرێ بۆی دڵێم بە چاوانەمە قیبلەی دین و ئیمانم، بۆی دڵێم بە چاوانەمە قیبلەی دین و ئیمانم، بۆ کەیفی زراری بۆی دڵێم بە چاوانم، من شانازی پێ دەکەم بە ماڵە خەڵکی سانی، یادی کاکە ئیبۆیە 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 ئیبۆیە، بۆی دڵێم لەو هەوایە یادی ئیبۆ خۆشناو بە ماڵە شێخ مەولایە، ئەمن شانازی دەکەم بۆی دڵم لەو هەوایە، کەیفی پشتی منە بە هەقی ئەو خودایە، بە هەقی ئەو خودایە. هەورازی برند و نەوی لێژەوە سەر ناکەوی، هەورازی بڵند و نەوی لێژەوە سەر ناکەوی، حەزم لە کچەکی دەکرد ماچم دەکرد دوور دەوی، دانی سویدی بۆ دەڵێ هەر وەکو بەند نەوەوی، دانی سویدی بۆت دەڵێ دەتەقێ وەک نەوەوی، لەگەڵ حەمە شەیدامە ئێستا دەدەم لە زەوی، حەمە گیان بیستومە بەو خوایەی دەڵێن هەوی. یەڵڵا دا قەنە بادی خۆزی ئەو کوپرە شینەکە دەنێم باشە. وەڵا پاڕایەوە تا لەگەرم گۆتی. یەڵڵا. چەندتە؟ هەر شەو نییە خەو نەبینم بە چاوی کاڵی تۆوە، شەو نییە خەو نەبینم بە چاوی کاڵی تۆوە، ڕۆژگار یاد و تێپەڕی نەمدی خۆشەک لە تۆوە، بۆ دانەی سویدی بۆی دڵێم زۆر بە جوانی، کاکە ئەگەر هەڵبووم بە ماڵە خەوشی سانی، خۆمم برادەری تۆم بە ماڵە خەوشی سانی، ئەو شتانە مەڵێ بۆی دڵێم زۆر بە جوانی، بەس لۆ خۆ خۆشیە بە هەقی غەوسی سانی. یەڵڵا. هەی خەڵکی لە گوێ ڕاگرن من هاتوومە لە ناکاو، عەشقی کچی سویدم عەشقن بە کەلیمەی واو، لەناو هەموو ئەوروپا ئەو کەلیمە بۆتە باو، لەناو هەموو ئەوروپا ئەو کەلیمە بۆتە باو، کاکە خەریک دەخنکێم حەمە لە بۆم بێنە ئاو، لەگەڵ حەمە شەیدامە بۆوی دەڵێم لەناکاو، حەمە گیان بیستوومە حەمە گیان بیستوومە بۆتی دەڵێم لەناکاو، لەگەڵ حەمە شەیدامە حەمە یەعنی لیتەکاو. هەی خەم ڕەوێنی دەردانە هەنیەی مانگی تابانە، دەی خەم ڕەوێنی دەردانە هەنیەی مانگی تابانە، بۆیە بەناشەی دەڵێم موخلیسی برادەرانە، یادی کەیفی زراری بۆی دەڵێم لەو بەندانە، یا هەلە کاک ئیبۆ بە ماڵە شێخ مەولانا، یادی دانای سویدی ئەلحەق و خانەدانە، ئەوە بەس خۆشیە ئەوە بۆ خۆشیە بۆی دەڵێم بەو چاوانە، یاری دانای سویدی ئەلحەق و خانەدانە، ئەوەش برای خۆمانە بە ماڵە شێخ مەولانا، بە ماڵە شێخ مەولانا. هەی دەوای دەردم پەریسە جوانە دەڵێی لە میسە، دوێنێ شەوێ کە بینیم بینیم لە لای کەنیسە، دوێنێ شەوێ کە بینیم بینیم لە لای کەنیسە، سترێسێکی لەبەر بوو وا دەزانێ پاریسە، بۆ ئی بۆ خۆشناوی دەڵێی تەنیا ئیدریسە، لەگەڵ ئی بۆ تۆنان دەڵێی تەنیا ئیدریسە، قوربانت بم کارۆ قوربانت بم ئیبۆ، قوربانت بم بەختیار زۆر جوانە ئە بۆ قەمیسە، قوربانت بم بەختیار گیان زۆر جوانە بەو قەمیسە، حەمە شەیدا هاتووە کێ هێنای ئەو چتە پیسە. بۆی دەڵێم لەو بەندانە دنیا دەوران دەورانە، بۆی دەڵێم لەو بەندانە دنیا دەوران دەورانە، ڕێواسی کەلی خانە ئەقڵەی لەسەر چاوانە، ماڵ لە بابم پەروانە بەزنت داری. ئەی ڕێواسی کەلی خانە ئەقڵەی لەسەر چاوانە، ماڵ لە بابم پەروانە بەزنی دار حەیزەرانە، بۆ کەیفی زراری بۆی دەڵێم لەو بەندانە، یا هەلا کاکی بۆ چاوی یار هەموومانە، چاوی یار هەموومانە. ئەی دەوای دەردەکەم فاتە نیوەی دڵم لە لاتە، دەوای دەردەکەم فاتە نیوەی دڵم لە لاتە، قوربانت بم عیسا گیان بۆی دەڵێم ئە لەو کاتە، لەگەڵ ئەو برایانەمە هاتوونە لە لای باتە، قوربانت بم ئیبۆ قوربانت بم ئیبۆ زۆر جوانە ئەو بەوقاتە، قوربانت بم ئیبۆ گیان زۆر جوانە ئەو بەوقاتە، لە خزمەت لە خزمەت بەختیارم لە خزمەت بەختیارم بۆی دەڵێم ئە لەو ساتە، حەمە شەیدا هاتووە چییە ئەو لات و پاتە. بە قورعان ها فرسەت دەی بوویتەوە. ناخواتن ئەو قسانەوە هەمووی لۆ خۆشیە ها. نا کاکە وانە هەمووی لۆ خۆشە کاکە زانت جان. تەواوی مەکە تەواوی مەکە. لۆ کاکە دەتخورێت و کاکە.